وەڵا برای. وەڵا برای شێرۆ تو. ها؟ بە قوربان دەبم. ئای ماشەڵا وەڵای ئەمە بەدرد بوو یان نا بە ئیمانێ. سەنتەری نایس. ئیشەکی ڕەقەم یەکیان کرد. ئەوجا ناوەکەشیان لە خۆیتیان. وای ئاکامی برام مەرێ باڕکەت لەسەرم کردەوە. ئەمن لەم گەلە واسواسم لەو ملەی بەس ئەو سەنتەرەم دیت قسەش دەبڕم عەفو وەڵای لێرە دەکەم و بەس بزانە نەتیجەکە ئەگەر لەو پارۆکەی درێژتر و جوانتر دەرنەچوو حەقتان بەس تەماشاکە ئیمتیحان گەلە گەلە جوان بوو. ئاری وەخوا. ئەوجا بار بارت بم لێ ئاکام دەبی لۆ بکەم. برای گەورەی برای باشە برا. برام ئەوەی ئامام کردی توش دەکەم. شتێکی جوان دەکەین تایبەت ئا، دەرەجەیەک. قوربان. ئازا لە سۆران دەکەین. ئەوەش کاک محمدیش داد کاک محمد سپۆنسەرش تایبەت بوو. شێرۆکە گیانە ئێستا کۆ هەموو کوی باشتری مامە شەڵە خوش بەدە شێر و باشتر بووە بەزیدی ئەوڕۆ لە سبەینەوە لێرە بووین بەس شیانە برادەر دەبی ئەو هابیتن نمونەی کاکە شێرۆ کە لە سبەینەوە نەنووستیە هەتا ئێستا ئەو هەلە دیار لە سەدەش ئەو هەلە. برای گەورەی حەمە گیان پیرۆز بی ڕەبی گیانە نەخشە دەشتی جوانتریش بوو دەستەکانی کاکە شێرێش خۆش بیتن برای برا. وز بەدێ توش. ئاکام ها ئای بخۆ ئای بخۆ. مەگیان کۆی جەرگم ئەحواڵت وەزت کوە سەحەتت دەنگ و باست باشە کاکە تازە سناپەکەم دیتیە پیرۆزە ئیشاڵڵا بە دڵێکی خۆش ئیشاڵڵا بتوانی. زۆرە زۆرە ئیمام جواد زۆرە با زوو جوابی دەمەوە. زۆر سپاس مام جواد قوربان دەبم زۆر سپاس چاوت ماز دەکەم قوربان دەبم مام جواد. ئابرام کابینە بینە بینە والۆ لێکە. مساو مهمە دکتۆرە وەڵا مساو مهمە کاکە. ئەو پێشم گوتن. سەبری سەبری لای دەبی. کرە زیقەی لێ هات. بە سەبری مارەوە.